سەراحەت سەبارەت بە پەیامەکەی جەنابی سەرۆک ئێمە هەم وەکو قانونی و هەم وەکو سیاسی متوازعش خوێندنەوەمان بۆی خوێندنەوەی ئیجابی پۆزیتیڤانەیە زۆر بە دیراسەت و بەوردی نووسراوەتەوە تەکید کراوەتەوە لەسەر وشەی سازان و توافق و ڕێککەوتن یعنی 23 جار من ئەوەندەی بەرچاوم کەوت ئەوەندەی بەرچاوم کەوت 23 جار تەکیدی کردوێتەوە لەسەر کەلیمەی وشەی سازان یان تەوافق یان ڕێککەوتن ئەمە بۆ خۆی یعنی تۆ لە وەرەقەیەکی A four یان تۆزێ زیاتر یان تۆزێ کەمتر 23 جار تەکید بکەیتەوە لەسەر سازان پێم وابێ ئەمە تەهدیەکردنی شارعەکەیە نەک وەکو ئەوەی هەندێک جار هەندێک کەس بە مەتاتی تەفسیریەکەن بڕگەیەک یان بە نەوعێکی تر تەفسیرەکەن ئەڵێن کە گوایە لەو بڕگەی وتێتی ئەگەر بێت و نەگەنە سازان یعنی ئێمە هەڵوێست وەرەگرم جەنابیان یعنی من ئەویش من ئەویش بەڵێ من ئەویش بە ئیجابی لێ قەڵەمەدەم یعنی ئێمە تا حدێک لە خزمەتی جەناب ببینە لە چەند مەرحەلەی جیاواز بە درێژایی تەمەنمان ئەوەندە تێگەیشتوین لەو لەو پیاوە دایمەن لەگەڵ ئەوەیە کە دەوری باوکایەتی ببینی دەوری سازان ببینێ دەوری عاملی خیر و توافق بێ ینی بەڕاستی بۆ بۆ چارەسەرکردنی کێشەکان باشترین دلیلیشەوە بوو کە لە کاتی نووسینەوەی دەستوری کۆن پرۆژە دەستوری کۆنی ساڵی 2009 کە 96 ئەندام پەرلەمان لە کۆی 97 ئەندام پەرلەمانە دەنگی پێدا پێم وابێ لە پەیامەکەیشە جەنابیان ئیشارەتی بۆ کردو ئاماژەی بۆ کردووە سەرڕای ئەو ئیجماعەیش بەڵام لەبەر ئەوەی بزوتنەوەی گۆڕان دروست بوو خەڵکێکی تریش هاتە سەر خەت وتیان نەخێر پێویستەکە لەبەر خاتی سازان ئەو مەوزوعە بگەڕێتەوە ئەویش گەڕاندیەوە بۆ پەرلەمان و بۆ حزبە سیاسەکان و بۆ ئەوانە سویدا کێشە هەیە لەم وڵاتە کێشەی داعش هەیە کێشەی قەیران هەیە کێشەی سیاسیش هەیە کاکە دابەشکردنی پۆستەکانی ئەم وڵاتەی ئێمە گەشتۆتە مدیر ناحیەکانیش واتە هەیە شت هەیە مەشاکلمان هەیە دەوڵەتێکی موسسات نین بە کورتێگەی و بە پوختێگەی مادام وایە هەنگاو دەنێن ئێمە بەرەو ئایندەیەکی وا بڕۆین مادام وایە دیدی پارتی وایە قەناعەتی پارتی وایە کە ئەم مەوزوعە باشتر وایە لەبەر ئەو وەزع هەستیارەی دۆخی کوردستان بۆ ئەوی شارع و جادە زیاتر شەحن نەبێ خۆی باری کەم قورس نییە نەبوونی موچە و نەبوونی کارەبا و نەبوونی ئاو هەتا دوایی و داعش و ئەمانە باشە بۆی باری زیاتر قورس نەکەین نەخێر ئەمە لایەن مەکتەب سیاسەکانی حزبەکان قیاداتی سیاسی سازانێکی لەسەر بکرێ هیچ نەبێ سازان لەسەر پرەنسیپە سەرەکیەکانی بکرێ دوایی ببرێتە پەرلەمان بۆی پەرلەمان پەرلەمان بەرگێکی بۆ بدرێ پەرلەمان خیاتەی بکە.